ئەمڕۆ باسی فەقەراتی مل یاخود ئەو گرفتانەی کە لە بڕبڕەکانی ملا ڕوەدات و لەگەڵیشیا باسی سەرێشاکین پەیوەندیان چیە بەیەکەوە. بۆ مەبەستە میوانداری بەڕێز دکتۆر عەلی عومەرمان کردووە کە پسپۆڕی نەشتەرگەری و نەخۆشیەکانی مێشک و دەمارە. دکتۆر بەخێر بێیت. زۆر سپاس، بەینتان باش. بارێت باش. پێمان بڵێی ملێشە ڕەنگە زۆربەمان بیگرین، چۆن بزانین حاڵەتێکە و پێویست بە بینینی پزیشکەکە یاخود حاڵەتێکی کاتیە و خۆی تێپەڕێت؟ بەڵێ، ملێشە شتێکی باوە، زۆر کەس تاقیکرۆتەوە هەیەتی یان هەیە بە بەردەوامی هەیەتی، لەبەرەوە شتێکی باوە زۆرە. مل پێکهاتووە وەکو بڕبڕەی پشت، بەشێکە لە بڕبڕەی پشت کە حەوت بڕبڕەی تیایە، زۆر ئەجوڵێت، بە هەموو لایەکە ئەجوڵێت. ڕاستە وەزنێک کەمی لەسەرە کە وەزنی سەرە، زۆربەی کاتەکانش ئەو وەزنە زۆر زیاد ناکا، گەر ئەو کەسە قەڵەویش بێ وەزنەکە زۆر زیاد ناکا نسبیەن، بەڵام لەبەر ئەوەی زۆر ئەجوڵێت ماسولکەکانی خۆی بچووکە، زۆربەی کاتەکان ماسولکەکان لەوانەیە زەعیف بێت. ئەگەر ئازارێک هەبوو شەرت نییە ئەم ئازارە شتێکی خراپ بێت. ئەگەر پرسیارەکەی جەنابت چی کاتێ بترسێت، چی کاتێ سەردان بکە، هەر ملێشەیەک بەردەوام بێت هەفتەیە دوان سیان بەردەوام، واتە هەموو ڕۆژێک بێت. بەڵێ، یان زۆر بێت، یاڵێ قەت ملێشەی وام نەگردووە، نەختێ تەشەنوجم هەبووە بەس وا نەبوو، یا سەرێشەی لەگەڵ بێ و ڕشانەوەی لەگەڵ بێ، یا شۆڕەوە بێ بۆ باڵ بۆ سەر پەنجەکان سڕبوونی لەگەڵا بێت، یا ئەگەر ئەو کەسە بە تازە حادیسەیەکی هەبێت، بۆ نمونە حادیسەی سیارە بێ، کەوتنێ بێ، بەرکەوتنێ بێ، یان ئەگەر خۆی نەخۆشیەکی کۆنی هەبێ، بۆ نمونە ئەمەلیاتێکی شوێنە کراوە، گرێک لا براوە، ئیستا ملێشەی هەیە، ئەگەر تای هەبێت، ئەمانە پێویستەکە سەردانی دکتۆر بکات. زۆربەی کاتەکان خۆی شتێکی کاتی و ئەڕات. باشە بۆچی ملێشە بە سەرێشەوە بەسترێتەوە؟ زۆر نیزگن لەیەکەوە، دەمارەکانی زۆر تێکەڵن بەیەکەوە. هەنێ دەمار هەیە لەسەر ئەگاتە مل، هەنێ دەمار هەیە لە مل ئەگاتە بەشی پشتەوەی سەر، زۆر شتێکی نیزگن لەیەکەوە. هەندێ نەخۆشی هەیە لەسەر بە ملێشە نیشانەکانی پیشانەدات، دێت ئەڵێ ملم ژانەکە، دوای سێرەکەین مشکلەیەک هەیە لەسەر. هەندێ نەخۆشی هەیە بەعکسەوە لە بڕبڕەی ملە بەڵام سەرێشەی هەیە نەخۆشەکە. هەندێ جار نیشانەکان نە ملێشەیە و نە سەرێشە، دێت ئەڵێ مەسەلەن باڵم سڕە بێت بەڵام ملی ژان ناکە، ئێمە سەبەبەکە ئەدۆزینەوە لە ملی، لەبەرئەوەی زۆر نیزگە نیشانەکان سەرێشە و ملێشە تێکەڵن، جار وایە بەیەکەوە دێن. زۆر باشە. یەکێک کە ئەڵێ سەر و مل مێشێ واتە ئەشێ سەری بێت و یا بێتە ملی یا ملی بێت و یا بێتە سەری، هەردووکێ گونجاوە بەڵێ نیە؟ هەردووکی ئیحتیمالە سەبەبەکەی لەسەر بێ یان سەبەبەکەی لە مل بێ. موهیمترین شت ئێمە ئەگەر زانیمان سەبەبەکەی چییە، چونکە هەر سەرێشەش خۆی باوە، ئەگەر زانیمان سەبەبەکەی چییە تەقریبەن 50% ڕێگەکەمان بڕیوە بۆ چارەسەر. هەندێ جار نازانین سەبەبەکە چییە، هەتا نەزانیت سەبەبەکەی چییە، چونکە ئەسبابی زۆرە، هەتا سەبەبەکەی نەزانیت نازانیت چارەسەریکەی، چارەسەرەکان جیایە. باش دکتۆر ئەگەر پێمان بڵێی خراپترین ئەو کارانە چین کە واکا ملێشەیەکی خراپ دروست بێ یاخود کاریگەری هەبێ لەسەر بڕبڕەکانی مل؟ بێگومان بینەرانی خۆشەویستیش دەتوان لە ڕێی تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک لە پەیجی فەرمی کورسات پرسیارەکانیان بنووسن لە کۆمێنت و ئێمە وەڵامیان بۆ وەرگرین. ئەو کارانەی کە زۆر خراپن بۆ مل یاخود ملێشە دروست دەکەن. ئەوەی کە هیستە هەیە مۆبایلە، کە مۆبایل ئەگرینە دەستمانەوە بۆ ماوەیەکی زۆر ئاگامان لێ نامێنێ، ملمان شۆڕەکەینەوە، لە وەزعێکا ڕایەگرین کە جوڵەی پێ ناکەین، نەختێ خۆمان لە بیر ئەچێتەوە بۆ ماوەیەکی زۆر، تەبعەن ئەوە هەموو ڕۆژێکش دووبارە ئەبێتەوە. ئەوە یەکێکە لە هۆکارە ڕەئیسیەکان کە ئەبێتە هۆی ئازاری مل. ئیتر هۆکار دوای ئەوە زۆرە، تەبعەن ئەم هۆکارە شتێکی تازەیە، جاران مۆبایل نەبووە، خوێندن هەبوو، ئەوانەی کە زۆر کتێبیان خوێندووەتەوە ئەو ئازاریان هەر هەبووە. ئیتر هۆکاری تر زۆرە، لە ئیلتیهاباتی بەسیتەوە، لە سەوفانەوە، لە سپازمی و سترێس سەر ماسولکەکان کە زۆر زۆر باوە، هەتا کوشتی. خراپ بۆ نمونە گرێیەکە، بۆ نمونە ئەلتیهابێکی زۆری ناو بڕبڕەکانە، بۆ نمونە هەندێک شتی دەگمەن هەیە عەینەن ئازار ئەکات بۆ ماوەیەکی زۆر. بەڵام ئەوەی کە زۆر باوە ئێستا ئەو وەزعیەتەیە کە مەسەن بۆ نمونەیەکی زۆر ئاغا ئەکا یان سەیری فلیمێکی کردووە لە تەلەڤیزیۆن ئاغا ملی ڕێک نییە یان سەیر کۆمپیوتەرەکە مێزەکەی زۆر نزمە ئەوانە هۆکارێکی زۆر باوە. جێگەی نووستن تا چەنێک هۆکارە؟ شێوازی سەرینەکە بوون یا نەبوونی سەرین باشە؟ بوونی باشە بەڵام چەندێ نزم بێ باشترە لە یەکێکەوە بۆ یەکێ ئەگۆڕێت خەوتن ئینسان کە ئەخەوێ وەزعیەتێ وەرەگرێت تایبەتە بە خۆی یانی ناتوانین بڵێن وەڵا ئەبێت تۆ ئاوا بخەوی دوای کە ئاگای لە خۆی نەما سەیرەکەی وەزعیەتەکە ئەگۆڕێ بۆ ئەوەی کە تۆ ڕاهاتووە لەسەری و تەواو یانی شتێکە گۆڕینی نەختێ زەحمەتە بەڵام باشتر وایە سەرینێکی نزم بێت. ئەگەر خەو ماوەیەکی کیفایەت بێ بۆ ئەو کەسە ئەوەش هەر زۆر مهمە یعنی کەم خەویش هەرە بێتە ئازاری مل خاستان خەوی شەو لەوانەیە خەوی ڕۆژ تەعویزی ئەو خەوی شەو نەکاتەوە بەڵام بەعام سەرینی نزم زۆر باشترە لە بەرز و ئەو خەوەی کە ئەو پێی مرتاحە ئەوە بۆ ئەو کەسە زۆر باشە. زۆر باشە پرسیارێک هاتووە ئەڵێ من زۆر جار ملێشە ئەگرم بەڵام کە تۆزێ نان بخۆم یا بخەوم چاکەبم ئەڵێ مە هۆکارەکە چیە بۆچی وام لێدێ و بۆچیش بەوە چاکەبم؟ بەڵێ هەندێ هەندێ نیشانەی شەقیقە هەیە کە خۆمان پێ ئەڵێین شەقیقە کە زۆر باوە ئەویش لەگەڵ خواردنا زۆر بینی هەیە بۆ نمونە یەکێ زۆر بخوا لەوانێ توش بێ یەکێ ژەمێک نەخوا یەک ژەم نەخوا سەرێکی تووشە بێت یەکی هەندێ خواردن ئەخوا سەرێکی بە هەندێ خواردن مڵاحەزەی کردو مۆزە پەنیرە خاستن پەنیری ئەوەی کە تازەکان نانە ئۆکۆنەکان نای پەنیری کوردی بەڵێ یعنی سەیرێکی بە هەندێ خواردن هەیە بە گۆشتی سوور هەیە بە خواردنی معەلەبات زۆر پەیوەندی هەیە بە خواردنەوە بەڵام ئەگەر ئاوها ئازارەکە بەس لەگەڵ خواردنە بێت ئەبێ متابعی نەوعی خواردنەکە بکە با بزانین لە هەموو خواردنێکە ئاوهایە ینی ئەگەر لە هەموو خواردنێکە ئاوها بوو ئەو کاتە پشکنینی ئەوێ با بزانین ئایا بەس ملەیان ناوشانە جاروا هەیە ناوشانژانەکە بەڵام پەیوەندی هەیە بە زراوە مشکیلەیەکی هەبێ لە زراو نیشانەکانی لە ناوشانە لەوانەیە ئازارەکەی پیشاندات شەرت نییە لە ناو سکیا بێ لەبەرەوە جسمی ئینسان ڕەبتە هەمووی بەیەکەوە ینی ئینسانی وا هەیە مێشک مەصدری ئازارەکەیە کە هەست بە ئازارەکەکە ئینسان و هەیە قاچی بڕاوەتەوە بەڵام ئەڵێ پێم ژانەکە پێی هەر نەماوە بڕاوەتەوە ئیساڵە پێم ژانەکە مەصدری ئازارەکە لێرەیە یعنی ئینسان بەوە هەستەکە کە ئازارەکەی signal ەکە بەڵێ. بەڵێ باشە دکتۆر یەکێک ئەڵێ فەقەراتی ملم هەیە مەبەست چیە لەوە؟ فەقەراتی مل کە یەکێک ئەڵێ فەقەراتی ملم هەیە خۆی هەموو کەسێ فەقەراتمان هەیە ئەو حەوت بڕبڕە هەیە کە باسمان کرد ئەگەر مشکلەیەکی هەبێ لەم حەوت بڕبڕە ئەوە پێڵێن ئەوە نەخۆشی فەقەرات هەیە بەعام ئیتر نەخۆشیەکان جیاوازن وەکو هەموو شوێنێک هەندێک نەخۆشی هەیە بۆ ماوەیە هەندێک هەیە التهاباتە هەندێک هەیە گرێیە هەندێک هەیە تەشەنوجاتە ئەوەشی کە زۆر زۆر باوە تەشەنوجاتەکەیە کە ئازارێکی کەمە و خۆی ماوەیەکە و ئەڕوات. زۆر باشە پرسیارێک هاتووە ئەڵێ زۆربەی جار دەستم شل ئەبێ بەبێ ئەوەی ئیشێکی قوریس قورس بکەم. بەڵێ. مەبەستی لە شلبوونەکە دیارە ئەوەیە بێهێز ئەبێت. ئەبێ بێهێز بێ. بێهێزی یەکێکە لەو شتانەی کە ئەبێ پشکنین بکرێت، زۆربەی کاتەکان پەیوەندی هەیە بەو دەمارەی کە دێ بۆ دەست، ئەو دەمارە ئایا لە بەشی مل مشکیلەی هەیە یان لەو لەو بەشەیە کە ئەڕوا بۆ مل یان لەسەر مشکیلەی هەیە. بەڵێ. بێهێزیەکەی ئەبێ پەیوەندی هەبێ بە دەمارەوە. ئەبێ سەیری هەردوو باڵی کات بزانین ماسولکەکانی وەکو یەکە یان نا ئەوە زۆر زۆر مهمە جار وایە ماسولکە نەختێک کەمتر بێ لەلایەک ئەوە لەوانەیە یەکەم نیشانە بێت بۆ مشکلەیەک کە ئەو کەسە هێشتا پێی نەزانیوە ماسولکەکە سەرێکی لەو لایە کەمەکە ئەمان ماسولکە لەوانەیە نە فەرقی هەبێ لە لایەک بۆ نمونەیەکی ڕاستەیە ئەکرێت پتەوتر بێ لای ڕاستی بۆ مەسەلەن ئاوها ماسولکەکە قیاس کەی لەو شوێنە لە عەینەن شوێن ئەکرێت نەختێ لە کەمتر لە 2 سانتیم فەرقی هەبێت لەو لای کە ڕاستەیە بۆ نمونە یان یەکێ چەپەیە ئەوە ئاساییە بەڵام لەوە زیاتر ئەبێ بگەڕێین بۆ لای سەبەبێکە ڕاستی ئەو شلبوونە یەکێکە لەوەی کە لەو شتانی کە پشکنینی ئەبێت. نەی نابێ پشتگوێی بخات. بەڵێ. با دکتۆر پرسیارێک هاتووە ئەڵێ من لە کاتی هیلاک بوونا کە تۆزە ئیشەکەم ملم ئێشێ ئەمە چ پەیوەندیی بە ملێشەوە هەیە گەر یەکێ خۆی هیلاک کا؟ نازانم چی نەوعە ئیلاکیەکە بەڵام کە ئیش و کاری ڕۆژانی خۆی بێ ئەبێ هیلاکی تیا نەبێت چونکە ئەو ڕۆژانە ئەم ئیشاکە عینەن ملێشە وەکو وەکو سرێشە هەندێک سەبەبی هەیە ئەبێ بگەڕین بە دوایە ئەگەر هیلاکێکی زۆر بێت یعنی هەموو ڕۆژێ ئەو هیلاکیە نابینی ئیشێکی ڕۆژانە نییە کە ڕەهات بێ لەسەری ڕیشێکە کە فوق العادەیە ئەم ئیشەی ئەوەی کە ئەوە لەوانەیە ئاسایی بێت هەر ئیشێ بکەین مەسەلەن من ڕاهاتوم ڕۆژانە پێ ساعت ئیشکەم بەڵام ئەمڕۆ 10 ساعت ئیشم کردووە. شان و ملت بێت. ڕۆژی مەسەلەن سەعاتێک کتێب بخوێنمەوە ئەمڕۆ سێ سەعات خوێنمەوە ئەوە زۆر اعتیادیە ئەگەر نەختی ئازارم هەبێ شان و ملم ژانکە ملم ژانکە بەڵام ئەگەر ئیشی اعتیادی بێت ئەو کاتە نائاساییە ئەمە. زۆر باشە پرسیارێک هاتووە ئەڵێ من شەقیقەم هەیە و بە برسێتی خراپ ئەبم. لە ئێستەوە خەمی ڕەمەزانیەتی و مانگێکیشی ماوە بەڵام بە هەر پرسیارەکەی وەڵام بەینەوە ئەڵێ چی بکەم لە ڕەمەزانە؟ وەڵایی ئەبێ لە ئیستەوە خۆی ڕابێنێ خواردن کەم کاتەوە ئەگەر بێ بە ڕۆژوو بێت ئەگەرش هەندێک کەس خۆ کە ناتوانێت ئەوە جیایە تر ئازارەکەی هەموو ڕۆژێ بێت هەیە نەک هەر بە خواردن هەیە ڕاهاتووە لەسەر چای و قاوە قاوەکەی نەخواتەوە سەری ژانەکات ئەبێ لە ئیستەوە کە ئەزانێ ڕەمەزان نیزگە بێتەوە ئەبێ وردە وردە کەمی کاتەوە بۆی لە ڕەمەزانە ئەو مشکیلەی نەبێت. باش ئەڵێ جومگەکانی ملم کلسیان کردووە پرسیارێکی تر وایە بەڵێ. چیە ئەو کلس کردنە و هۆکار چیە و چارەسەرێکی بدایە؟ لەگەڵ تەمەنا هەموو شتێک لە ئینسانا ئەگۆڕێت. بەڵێ. پێستی چرچولۆچی تازە دروست ئەبێ قژی سپی ئەبێت. هەتا باڵامان نەختێ کورتتر ئەبێ لەبەرئەوەی بڕبڕەی پشت نەختێ لە ئێسقانەکەی دائەبەزێت و کەمە بێت. ئەوەشی کە ڕوئەدا لە ملا شتێکی ئاساییە لە هەموو شوێنێکە کلس دروست ئەبێ بەڵام ئەو کلسە لامان گرنگە کە ئازاری دروست کردووە ئەگەر شتێک نەچووبێتە سەر دەمارەکە ئازاری دروست نەکردبێ شتێکی ئاساییە و مشکیلەمان نییە لەگەڵی. بۆ ئەوەی ئەو کلسە تەئسیرمان لێ نەکا و ئازار نەکا ئەبێ بێمە شتێکە مەنع ناکرێت هەر ئەبێت و بەردەوام ئەبێ یعنی ڕاوەستانشی نییە. چی بکەین؟ ئەبێ ماسولکەکان بەهێز کەین. ئەوە توانین بکەین بەڵێ بە وەرزش. ئەبێ وەرزش بکەین بۆی سوڕی خوێن چالاک بێت لەو شوێنانە نسبەی التهابەکە کەم بێت چونکە ئەو کلسە کە دروست ئەبێ ئەچێتە سەر ئەو شوێنانی کە دەوروپشتێتی نەوع التهابێ دروست دەکا وەرزش ئەمە نایەڵێت. زۆر باشە دکتۆر پرسیارێکی تر هاتووە ئەڵێ دایمە لای چەپم ژانەکە و شانیشم پێوەی ئێشێت لای چەپی ملی و شانی ئەمەش هەر هۆکارەکە ملە؟ ئەمە پشکنینی زۆر ئەوێت چکم لای شەپ و لەوانەیە پەیوەندی هەبێ بەدڵەوە لەوانەیە پەیوەندی هەبێ بە دەمارەوە ینی ئایا ئەو ئازارە لە کاتی بۆ نموونە هەندێک چالاکیە بۆ نموونە لەسەر قاڵدرمەیەکە سەرەکەوێ ئەمە زۆربەی کاتەکە پەیوەندی هەیە بە دڵەوە ناوان نییە بەس لە ناو خەویشا لە ئیسراحەتیشا بۆی دێ لەوانەیە پەیوەندی هەبێ بە ملەوە لە ملە جوڵێنێ ئازارەکەی زیادەکە پەیوەندی هەیە بە ملەوە لەبەرەوە پێویستەکە پشکنین بکە. باش پرسیارێک تریش وابزانم هەر هەمان وەڵامی هەبێت ئەڵێ ناوشان مێشێ و قۆڵێکم لەگەڵیا زۆرێشێ. ئەوەش هەر هەمان بابەتە. بەڵێ ئیتر خاصەن ئەگەر لای چەپ بێت باشتر وایە بزانین مشکلەی تری هەیە تەمەنی چەنە مشکلەی دڵی هەیە یان نا یعنی ئەوانە هەمووی ئەبێ لە بیرمان بێ کە نەخۆشێک دێت و باڵی ژانەکە یان شانی ژانەکە. بەڵێ ئەو پرسیارێکیان هاتووە تایبەتە بە نەشتەرگەری ئەڵێ چوار دیسکی ملم باش نین بڕیاری نەشتەرگەریان بۆ یاوم. بەڵێ. ئایا گەر ئەو دیسکانە نەشتەرگەری بۆ بکرێت و بگۆڕدرێ ئەڵێ ئەتوانم بە لای ڕاست و چەپا ملم بسوڕێنم؟ بەڵێ بۆ لای ڕاست و چەپا سوڕان ئەتوانێ بکا بەڵام خۆی یەک دیسک زۆر ئاسانترە کە ئەگۆڕێت عادەتەن اعتماد دەکاتە سەر ئەو دیسکەی کە دایەنین هەندێک دیسک هەیە ئەو دوو فەقەراکەن بە یەک هەردووکی بەیەکەوە ئەجوڵێتەوە هەندێک دیسک هەیە ئێستا بە تازە دروست بووە جوڵەی تیا هەیە خۆی دیسکەکە نەختێک گرانترە سعرەکەی بەڵام جوڵەی تیا هەیە یعنی ئەو دیسکەی سناعی کە دایانین خۆی جوڵەی تیا هەیە. هەتا چوار دیسکش ئەتوانی لە بەشی پێشەوە بیکەی ئیستە بە تازە پێشتر تا سیان بوو ئیستە تا چوارش ئەتوانی بکەی لەو نەوعە دانی هەرچەنە هەرێکی و باش و خراپی خۆی هەیە هەتا ئەگەر لە پشتشەوە عەمەلیاتەکە بکا بە بڕغوش بیکا یان هەر چواری لە پێشەوە بەو نەوعە بکا کە سابت بێ بۆ لای ڕاست و چەپ مشکیلەی نییە نەختێ مشکیلەی ئەبێ بۆ بۆ پێش و دوا بەڵام بۆ لای ڕاست و چەپ مشکیلەی نابێ. کەواتە توانێ بیکات. بەڵێ. لە دوای نەشتەرگەری مل چی ناتوانرێ بکرێ وەکو کەسێکی ئاسایی؟ شتێک هەیە؟ تەقریبەن وەکو ژیانێکی ئیعتیادیە باتە سەر. بەڵام ئەوەی کە مشکلەیەکی هەبێ لە دسکێ بۆچی ئەو مشکلەی ئەسڵەن دروست بوو ینی زانستی تازە ئەڵێت مەسدەری ئەم مشکلانە لەوانە جینات بێت بۆچی ئەو دیسکە تێکەچێت. یانی مەرج نییە هەموو کەس لەگەڵ تەمەنە ئەوەندە خراپ بێت کە پێویست بە نەشتەرگەری بکات. پەیوەندی هەیە بە تەمەنەوە بەڵام جیناتش زۆر دەوری هەیە. سەیرەکەی لە عایلەیەکا چەند کەسێک مشکلەی دیسکیان هەیە یانی بە توێژینەوەکان مشکلەی جیناتش هەیە یانی نەوع هەڵگری نەوعە جینێکە سەیرەکەی مشکلی دیسکی هەیە یەکێ دیسکی مشکلەی دیسکێکی هەیە لە ملی سەیرەکی لە بەشی کەلەکەی خوارەوە لە بڕێ پشت عینەن مشکلی هەیە. لەبەرئەوە مشکلی دیسک شتێکی باوە بەس شەرت نییە هەموو دیسکێکش یانی ئیلا ئەبێ نەشتەرگەری بۆ بکەیت. زۆر باشە. کاتێک کە نەچۆتە سەر دەمار مشکلی دروست نەکردووە بەس متابعەیەکەیت و تەواو. دکتۆر دەرمان کاریگەری هەیە لەسەر ئەم ئازاری مل و ئەوەی لەناو خەڵکا پێوترێت دەرچوونی دیسک و فەقەرات و ئەوە؟ وەکو دەرمانێ بۆ دیسکەکە بێ تا ئیستە نییە. ئەو دیسکە کە تێک ئەچێ شتێکی بەردەوامە وتم ناتوانین ئێمە ڕێگرین بەڵێ. ئەو دەرمانانەی کە هەیە ئازارەکە کەمەکات بە شێوازی جیاجیا ئازارەکە کەمەکە ژیانی ئاسانترەکە ئەوەش مهمە ئازارە کەم بێت چکم ئازار وەکو سەرکڵێ وایە تو ئەبێ بیشکێنیت ئەم ئازارە ئینسانەکە مشکلی بۆ دروستەکە تووشی خەمۆکیەکە جوڵەی کەمەکە ئەو جوڵە کەم بوو عینەن ئازارەکە زیادەکە شتێکی خراپ نییە گەر ئازار بە دەرمانێک بشکێت. بەڵام موهیمترین شت لەوە کە ئێمە سەبەبەکە بدۆزینەوە شتێکی خەتەر نەبێت و متابعە بکرێت. زۆربەی کاتەکان ئەم ئازارە شتێکی بۆ ماوەیەکی کەمە ینی کەم نەخۆش هەیە کە دێت ملی ژانەکە شتێکی خەتەری هەبێت. دکتۆر هەندێک کەس ئەڵێ خەمۆکیمان هەبوو و دواتر دەرکەوتووە کە ئەوە بووە، تەنها شان و ملمان ئێشاوە و ئەمانەمان هەستمان کردووە ئاوساوە و ئازاری هەیە. ئایا بە جدی گرفتە دەروونیەکانیش ئەم حاڵەتە دروست دەکەن؟ بەڵێ گرفتی دەروونی زۆر نیشانی تری هەیە لە شوێن تر لە لەشا دەرەچێت. ئەوەش تەبعەن بۆ ئێمە نەختێ زەحمەتە تەشخیص کردنی جارەوە هەیە چکم ئەبێت تۆ سەبەبەکان هەمووی یەکلا بکەیتەوە بۆی بزانین چییە جاروا هەیە من پێویستمان بۆیە کە استشاری دکتۆرێکی دەرونیش بکەین هەرچ نەختێ مشکلەمان هەیە لەگەڵ ئەوەیە نەخۆشەکان ئەڵێ بۆچی بچم بڵێت دەرونی عەیبم نییە. ئەمان نەخۆشی دەرونی وەکو نەخۆشەکانی تر تووشی هەموو کەسە بن ینی ناتوانم من بڵێم وڵا ڕۆژێ لە ڕۆژان مشکلی دەرونیم نابێ وەکو نەخۆشی تر وەکو دان بڵێ لەبەرئەوە خەمۆکیش زۆر پەیوەندی هەیە بە ئازارەوە ئازارەکە خەمۆکی زیادەکە خەمۆکیش ئازار زیادەکە یعنی شتێکە زۆر پەیوەندیان هەیە بەیەکەوە. هەردووکیان خراپن بۆ یەک. بەڵێ. باشە دکتۆر ئێمە زیاتر هەر باسی چارەسەر و ئەوەمان کرد با بێینەوە سەر ئەوەی چۆن ڕێگری لە ملئێشە و لە گرفتەکانی مل بکەین. مل حەزی لەم وەزعیەتە ئاوها سەر بەرز بێت. سەر بەرز بێت. بەڵێ چەنێ سەرت خوار بێت باش نییە. ئیتر ئەبێ بیخاتە بیری خۆی کە سەری ئاوا بەرز بێ. ئەم collar ەی کە ئەیبەستن بازێ نەخۆش ئەی دکتۆر بۆی ئەنووسێ زۆر باشە بەڵام بۆ هەفتەیە دوان باشە بۆ ماوەیەکی زۆر شتێکی خراپە. نەیکا بە عادەت. ئەم ماسولکانەی کە سست کرد مشکلێ تر دروست دەبێت. ئەگەر هەر حەزی لێ کرد و زۆر ئیسفادەی لێ کردووە ڕۆژی لە دوو سەعات زیاتر نەبێت. وەرزش زۆر زۆر باشە. چی وەرزشێ؟ هەموو وەرزشێک. تۆ حەزت لە چی؟ باشترینیان؟ باشترینیان جیمە. بەڵێ چکم شتێ شوێنێکی سەلامەتە لە هاوین و زستانە تۆ ئەتوانی بیکەی مدربت هەیە بێ کێشەیە. بێ کێشەیە تقریبا یعنی ئیساباتش لە جیم زۆر زۆر کەمترە لە مەلە زۆر کەمترە لە دووگۆڵی زۆر زۆر کەمترە لە زۆر شت یعنی لە زۆر وەرزشەکان کەمترە. کەواتە وەرزش کە بچیتە جیم جوڵەی هەموو لەشیش هەم دیس هەم باشە بۆ تەندروستی مل؟ بەڵێ حەتا ڕۆیشتنیش زۆر باشە بۆ مل کە سوڕی خوێن چالاک بوو لەو شوێنانە زۆر ئینسانەکە مرتاحە بێ بۆ بۆ مشکلە دەروونیەکانیش زۆر باشە. کەواتە کێ نەتوانێ بچێتە جیم ئەتوانێ خۆ بە پێ بڕوا؟ بەڵێ باشترین شت ئەوەی بە پێ بڕۆی. مەسەلەن ئەڵێ من ناتوانم بڕۆم یان حەزم لێ نییە یان هەیە ئەڵێ من ئەو حەزم لەو شوێنانە نییە ڕۆیشتن زۆر باشە بووی ڕۆیشتن بە پێ پیادەڕەویەک نەک بۆ پیاسە بڵێ وڵا ئەبێ بەلای کەمەوە لە سعاتێکە 4 کیلومتر ببڕێ ئەو کاتە وەکو وەرزش حسابە بێ. واتە پیاسەیەکی هاکەزایی نەبێت. ئەبێ ئاوها نەختێ خێرا بێت. ئارەقکردنەوەیەکیشی تیا بێت. بەڵێ. شۆفێری کردن تا چەندێک کاریگەری هەیە لەسەر ملێشە و ئەوانەی کە شۆفێری ماوە درێژ ئەکەن چی بکەن بۆ ئەوی کە پشوویەک بە ملیان بن؟ عەینەن دێنەوە سەر وەرزش ئەگەر ئیشەکەی ئەوەیە شۆفێری ئەکا ڕۆژی هەشت سەعات لەناو سەیارەیە باشتر وایە وەرزش بکات. لە کاتی شۆفێریە مل پێویستە بجوڵێت ئەوەش تەسیرەکە لەسەر شۆفێری یعنی چۆن شۆفێری تەسیرەکە لەسەر مل ئەوەش تەسیرەکە لەسەر ئەوەی کە ئەدائی شۆفێرەکە باش نەبێ نەتوانێ ئاورداتەوە زۆر پێویستە کە ئاورداتەوە بۆی ئەم لەولای خۆ ببینێ ئەگەر ملی عەزێتی هەبێ لەوانەیە نەتوانێ گردنی سوکانی سیارە ئاوها ئەمەش یەکێکە لە مشکلەکان ئێمە جار وایە وازانی مشکلی ملی هەیە بەڵام خۆی مشکلی ئەم ماسولکانەیە بۆ ماوەیەکی زۆر ئەو سوکانی باشتر وایە جارجار تایمەکەی بگۆڕێت هەر بە یەک هەر بە یەک شێوازێ نەبێت شوێنی دەستی بگۆڕێت. بەڵێ بەڵێ. و ئەو کورسیەی کە دانیشتوە لەسەری بتوانێ وای لێ بکات کە خۆی مرتاحە پێی ئەگەر بۆ ماوەیەکی زۆر بوو مثلا بۆ 2 سەعات 3 سەعات دوای 3 سەعات نەختێ سیارەکەی ڕاگرێت ئیسراحەتێ بکە پشووێ بە نەختێ پیاسەیە بکە. زۆر باشە. ئاوی زۆر بخوا ئاو زۆر زۆر باشە. ئاو خواردنەوەش بۆ ملێشە باشە. کەواتە دەست و چاوت خۆش دکتۆر عەلی سوپاسی ڕێنمایی و زانیارەکانت دەکەین. ئینشاڵا بە ئومێدین کە کەس تووشی پژێشە و ملێشە و سەرێشە نەبێت.